لە هەرجیەکی کورد لێبن و بە هەر ئاوایەکی بە. ڕۆژا دوازدەی ئادارێ، ڕۆژا سەرهلدانە کوردێن ڕۆژاوای کوردستانی یا ساڵە 2004 ببیرتینن. لە ئەلمانیا و لە ناوەندا ڕەوەندا کوردێن دەرەوە. ئەف ڕۆژ بچالاکی و سەمینارەکە بەرفرە بە ئاوای ئۆنلاین برێوە چوو. ڕاستە بەرینها مە حەمی چالاکی خۆت ساڵۆنە دەتکردن، گەلێک مەڵەت مە داوەت کرد بەس نەها مخابین و زانن ڕەوشە کۆرۆنا گەلێکی زەحمەتە بە وساژی ئەمنها سەرزومێ چێتکن گەلێک خەرگژی تەبلی وا چالاکیە دەبێ. ئیساڵ بیرانینە دوازەی ئازارێ بڕاستی چارێکی کە زۆر گرنگی مەدایەدا بەرگۆ برینەکە گەلە کورە دلێ هەر کوردێکی دەل هەر چارپارچەی کوردستانێ کۆمەک ژی شاهدێن بوو یەران و مافناس و چالاکوانین هەموو بەشێن کوردستانی تێدا ئامادەبوون وژگەل لە کۆڵاتێن جیهانی. ناوەندێ دەدەما دەرباس بوویدا بدەهان کوربەندێن بڤی ئاوای برێک خستنە. بابەتی لەو شێوانەی کە بتوانین قسە لەگەڵ دەرەوەی بڵین کۆمەڵگاکانی کورد بکەین بە پرۆتۆکۆل بە بەرنامە بتوانین ئێمە خواست و داوا و ئۆمێنێتانی کە تا ئێستا کورد هەیەتی بگەین نەو شوێنانی کەمە بەسن. تەمانەوێ ئەم جارەیان بە شێوازێکی جیاوازتر یا با بڵین بە هێزێکی زیاتر و بە توانای هەموو لایەک یا با بڵین بە هێزی هەموو لایەک بەوەی کە پێشت ئێمە کردوێتی ئەوەی کە ئێمە ژێکینە. کارڤەدانی سەرهێنانە 2004 هین لەسەر جڤاکە کوردی بەردەوامن. و هەولا ناوەندێ کوڤان پرسان بە ئاوایەکی فەرمی و یاسایی نیشانی جیهانی و کاربدەستێن وڵاتێن مەزن بدن و کۆمکوژیەن ولۆ نەینج بیرکردن. کاوم حەمەدەمین کوردستان 24 دوسلدۆف ئەلمانیا.